سوپاس بۆ بارزانی کردی هاوکاریتان. تەحەدایەکی با بڵێین ئازایانە بوو بەرامبەر بە کۆمەڵگەی نێودەوڵەتی لە کاتێکدا هەموو کۆمەڵگەی نێودەوڵەتی پشتی لە کورد ڕیفراندۆم بێگومان هەوڵێکی ئاشتی خوازانەی سەربەخۆیی گەلی کورد بوو. دەکرێت بڵێین یەکەم جارە لە مێژوو کەوا گەلی کورد ئازادانە ڕای خۆی بدات دەربارەی ڕیفراندۆم، دەربارەی ئەو ئەو ئازادی کەوا هەیە دەیەوێت بەدەستی بێنێتن. بێگومان ماف نادرێ بەدەست دەهێندرێتن. هەر لەبەرئەوەیە گەلی کورد لەو ڕۆژە هەر هەمووی سەلماندی کەوا حەز بە سەربەخۆیی دەکا، حەز بە ئازادی دەکا، حەز دەکا کیانێکی تکایە تایبەت بە خۆی هەبێتن. هەرچەندە لەبار ستافی برا قوتابیان لەبەر هەندێک پلانی و نێودەوڵەتی ستافی با بڵێین، بەڵام سەرپەرشتیارانی ئەم وەکو مەراسیمە بیرۆکە، وەکو ئایدیا، وەکو پڕشکۆیە بۆچوون لە هاوکاریمان تا بکەن لە بیری تاک پێش تاکی ستەیج گەلی چۆڵ کورد بکەن تکایە. ڕیفراندۆم هەر دەمێنێ. سوپاس بۆ بارزانی کردی هاوکاریتان. تەحەدایەکی با بڵێین ئازایانە بوو بەرامبەر بە کۆمەڵگەی نێودەوڵەتی لە کاتێکدا هەموو کۆمەڵگەی نێودەوڵەتی پشتی لە کورد کرد، دووبارە سەلمێنرا بەر کەوا لەوەی دەست ئەو بە شتانەی باس لە مافی مرۆڤ و مافی چارەی خۆنووسی دەکرێت تەنها نووسینی سەر کاغەزن، کورد بەر تەنها لەوەی دەست بە چیایەکان مەراسیمەکەمان هاوڕێین، بکەین لەبەرئەوەی بینیمان لە جارێکی کاتی تر داوا لە لێقەومان تەنها قوتابیانی خۆشەویست دەکەم با بڵێین خۆمان لەگەڵ خۆمان بووین و تەنها چەکی هاوڕێکان ئێستا پێشمەرگەمان بەرز لەگەڵ بوو. بکەنەوە داوا لە سەرۆک بارزانی دەکەین کەوا بەردەوام بێت بیشەکەنەوە لەسەر ئەو تکایە. بیرۆکەیە، ئێمە لەگەڵین، ئێمە وەکو میللەتی کورد هەمیشەی هەر هەمووی زۆر لەگەڵ زۆر بەخێر ئازادیدایە، بێن کاتێک تا کەوا بابەتەکە ناوچانە دەبێتە دەکەین بابەتی لێرەی ئازادی وڵاتە پارێزن. هەموو ڕەنگەکان سپاس. دەتاوێنەوە، ئێستا هەموو دەست بە ئاین و بۆ ئاینزاکان پاراستنی دەتاوێنەوە، مەراسیمەکە هەموویان شکۆ دەکەین. لەناو یەک دەفر کە ناوی دەفری کوردستانە دەتاوێنەوە.